بۆیە برایانی عەزیزم زۆر گرینگە ئێمە لەناو یەک کاتە بین، ڕەحمەتی خواتان لێبێ. وەڵڵاهی مەقولەیەکی عەرەبی هەیە، من زۆر جار بیری خۆم یەکەمەوە، ئەفەرمی: إذا انتصرت على أخيك فما انتصرت على أحد إلا على نفسك. ئەفەرمی ئەگەر بتەوێ بەسەر برایەک تا سەرکەویت، مەبەستە دەوە بێ بیشکێنی، بەسەر کەسا نەشکاو بەسەر کەسا سەر نەکەوتی ئیلا بەسەر نەفسی خۆتا نەبێت. کەواتە ئێمە یەک جەسەدین برایانی عەزیزم. ئەگەر من بمەوێ هەر یەکێکتان ئەزیەت بم، خۆم ئەزیەت داوە. بەمانای چی؟ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمی: المؤمن للمؤمن كالبنيان. ئینسانی مسلمان بۆ بەرامبەرەکەی لەناو یەکە، مسلمانان لەناو یەکە وەکو یەک خانووە، يشد بعضه بعضا. ئێستا ئەم خانووە چەند خشتی یەکیان گرتووە بوونە بە خانوو. باشە، خشتێ لەناو ئەم خشتانەیە درزێکی تێبەرێ، تەواوی خانووەکە عەیبدارە بێت. یان مثل المؤمنين في توادهم، لخوشويستيان، وتراحمهم، لبزيان، وتعاطفهم، لعطف الصوز وخوشويستيان بو يكتري، كمثل الجسد الواحد، وەک یەک لاشەوە، إذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى. ئەگەر من پەنجەیەکم ژانکا، تەواوی گیانم ئازارە کێشێت، چاوم ناخەویە، قاچم ئازاریە بێ، تەنانەت ژیانم لێت یەکەچێت. اینجا ئێستا ئەگەر من بمەوێ ئێمە ئەگەر قەراروابی یەک لاشە بین، باشە، ئێستا من ئەم دەسەم عەزیەتدام، کێ عەزیەتی خواردووە؟ خۆم عەزیەتم خواردووە. کەواتە مامۆسا کاروان، مامۆسا عادل، مامۆسا ئاماج، هەر بەڕێزێنم بەڕێزانی کە دانیشتن، ئێمە یەک لاشەیەکین. ئەگەر من تۆ عەزیەتدەم، ئەسڵم عەزیەتی خۆم داوە. کاکە تۆ جاری وا هەیە قسەیەک لەناو مەجلیسێکا ئەیکەی بەرامبەر بە برایەکت، وازانی ئەمە قسەیەکە و کردو ڕۆیشتووە. بابە، ئەگەر ئەو قسەیە جاری حەبێ بریندارکەر بێ، وەڵی کوشتوتە، براکەی خۆت بەدەستی خۆت کوشتووە، بەڵام لە کۆتاییە خۆت پێی عەیبدار بوویتە. بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زۆر تەئکیدی کردوێتەوە لەسەر ئوخوەت، لەسەر برایەتی لە نێوان سەحابەکانە و وەسیەتی کردووە. تەنانەت خوای پەروەردگار وەسیەتمان بووەکە: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمی: وكونوا عباد الله إخوانا. عەبدی خوا بن، بەڵام لەگەڵ ئەوەشا چی بن؟ برای یەکتری بن. بۆچی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەی فەرموو: استووا واعتدلوا ولا تختلفوا؟ يعني چی ولا تختلفوا؟ يعني لە شێوازی وەستانتانە با جیاوازیتان نەبێ، یەکێ لەو لا بۆسێ، یەکێ لەم لا بۆسەیە. ئەی فەرموو: وسدوا الخلل، يعني ئەگەر بۆشاییەکتان هەیە پڕی کەنەوە. لەبەر چی؟ قسما بالله برایەکە بوو، کاک برای مامۆستا عادل باشێ ناسیە، ئێمە مناڵ بین، ئەو دەرسی تەوحیدی پێمانەوت. سوێن بەخوا مامۆسایە پێشنوێژێ کرد: وسيق الذين كفروا إلى جهنم زمرا، قاچی نابوو بە قاچمەوە ئاوا. سوێن بەخوا تەزوو بە گیانیا هات، هەستم پێی کرد کە ئەگریا، هەستم پێی ئەکرد. بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، یعنی ئەوس و خەزرەج 100 دانە ساڵ لە ناو یەکا شەڕیان کرد، نزیکەی 100 خوێن لە بەینیانا، 100 خوێن لە بەینیانا بوو. باشە، یعنی هەر ساڵە و زەلامێکیان لە یەکتری کوشتووە، بەڵام پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەی فەرموو: وسدوا الخلل، بۆشایی لە بەینتانا مەیەڵنەوە. بۆچی؟ ئەی فەرموو: ولا تختلفوا، دوراودوری یەکتری مەوەستن، فتختلف قلوبكم. کاکە لە مەجلیسەکەیا وەرە حاجی فەرماشان دە بەشان و برای عەزیزم، چ کێشەیەکت لەگەڵ منا هەیە؟ برا جوانەکەم، ئەگە قسەیەکم کردووە گردنم ئازاکە، وەرە پێشەوە وەرە. ئینسان ئەم تەماسوکە هەبێ، ئەم لێک نزیکردنەوە هەبێ، ئەو دڵەش وردە وردە ئیتر تۆرانەکەی نامێنێ، وردە وردە ئەو کین و بوغزەی کەوا چەند ساڵێکە کۆبۆتەوە ئەوە نامێنێ. وەی برایانی عەزیزم، زۆر پێویستمان بە یەکتریەوە، ڕەحمەتی خواتان لێ بێ. یعنی پیاوچاکان ئەفەرموون، سوێن بەخوا برادەرم هەبووە لەگەڵمان لە مەجلیس نانی خواردووە، سوێن بەخوا پارۆکەی کردووەتە دەمیەوە، سوێن بەخوا لە قوڕگی خۆما هەستم بە خۆشیەکانی کردووە. یعنی ئەگەر ئەو پارووە گەرم بوو بێ، قوڕگی ئەم گەرم بووە، ئەگەر شیرین بوو بێ، قوڕگی ئەم شیرین بووە. چەند خۆشە ئینسانی مسلمان هەستکا برایەکی سیارێکی جوانی هەیە، بڵێ یەخوا پیرۆزە بێ، ئەم خانووە جوانە تازە دروستکراوە، چەند جوانە، لە دڵتەوە پێت خۆش بێ مبارەکی کەی، بڵێ تەبارەک الله، مبارەک بێ لەسەرت. چەند خۆشە هەر هیچ نەبێ کاکە هەدیەک، ئەگە پەرداخە ئاوێ بێ لەگەڵ خۆتا بیهێنی، بەس لە دڵت دەرچێ، پێت خۆش بێ. چەند خۆشە ئەو برایەتیە لە پێناو خوایە. چەند خۆشە کاک حاجی زۆر جا ئەبینم ئەڵێ ماڵێکمان بۆ چەند هەتیوێ دروست کرد. ئەڵڵا دڵ یان خۆشکردن، بەڵاسی ئینسان دڵی یەکتری خۆشکا، دڵی برایەکی خۆشکا، ئەوە گەورەترین عیبادەتە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی: خۆشەویستترین کردەوە لای خوا سرور تدخله على قلب مسلم. ئەو مسلم، فەرمووی دڵی مسلمانێکت خۆشکەی، ئەوە أحب الأعمال إلى الله. والله زۆر جا لە سبحان الله باشترە کە ڕق و کینەیەکی پێوە بێت. جاری وایە ئەڵێن فڵان کەس لە عومرە هاتووەتەوە، بەڵام لەگەڵ براکەیا قسە ناکات، چونکە تواوە چ قیمەتێکی برایانی عەزیز. چ قیمەتێکی هەیە من حەسادەتم هەبێ بەرامبەر بە مامۆستا عادل، بەرامبەر مامۆستا کاروان، بەرامبەر بە جەنابتان؟ دایمەن ئەبێ ڕەحممان هەبێ بەرامبەر یەکتری. یعنی جاری وایە ئەڵێم مناڵی فڵان کەس نەخۆشە، وەڵڵاهی ئەبێ هەست کەی بڵێی مناڵی منش نەخۆشە، چونکە ئەو معاناتی هەیە، ئەو چاو بە فرمێسکە. کمثل الجسد الواحد، ئێمە وەکو یەک لاشە واین. سەحابە فەرموون برایەکمان لە مەغریب سەری یەشابی، ئێمە لە مەدینە هەستمان پێی کردووە. کاکە جاری ئیسا لە شاری دەڕنەیە، باشە تەقریبەن هەتا ئێسا 10,000 کەس دەژێر لمان نێژراوە، 10,000 کەس. یەعنی ئاخر زەمانێکە بە چاو خۆت ئەیبینی، سوێن بەخوا فرمێسک بەوانە نەڕێژی هێشتا تۆ ئوخوە و ئیمان لە دڵتا نەچەسپیوە، مانای کەلیمەی تەوحید و لا الە الا اللە نەچەشتووە، مانای ئیسلامت نەزانیوە. کاتێ وڵاتی مەغریب ئەبینی ئەو ئافرەتانە ئەو لادێی کەوا مزگەوتیان دروست کرد هەموو ژنێ چوار بلۆک پێنج بلۆک بەشان ئەیبرد، سبحان اللە هەموویان خاپوریش ئەو شوێنە بوونە و هەموویان ئێستا لە ژێر ئەو چاڵانە وەفاتیان کردووە. بابە ئینسانی موسڵمان ئەبێ بەزەیی هەبێ.